بنای خوای گەورە میهرەبان سەرەتا بەڕاستی من لەگەڵ هاوڕێم کە کەمال ئەمڕۆ بە سێ سەعات بۆ سێ سەعات و نیو لە سلێمانیەوە گەشتینە ئێرە ڕێیەکی زۆر خراپ یعنی بەڕاستی هەستەکەی ئەمە حکوومەت و خاوەندی نییە ئەم ڕێگایان ڕێگەیەکی ئەوها خراپ و پڕ لە ئەوە لەوە ناخۆشتر و عەیبتر سەیتەرەی یەکێتی لێبێت و سەیتەرەی پارتی لێبێت ئایا ئەم حکوومەتە حکوومەتی تەنها ناوچەیەکە یا ئەمە چییە یعنی سەیتەرەی لێرە بڕۆ بۆ کەرکووک یەک سەیتەرابینی لەوێ لێرە بڕۆ بۆ سلێمانی سەیتەرێ دوو سەیتەرە سێ سەیتەرابینی ئەمیان هی یەکێتی و ئەویان هی پارتیە ئەمە بەڕاستی من دەمێک ناهاتوم بەم ڕێگەیەدا بەڵام ئەمڕۆ ئەو دوو سەرنجەم هەبوو وەڵا ئەمەوێ سەرەتا نامەوێت زۆر قسە لەسەر کاری سەحافی و ڕۆژنامە نووسی بکەم برادەران دیارە هەم سەندیکا و هەم کاگرەحمان پێوەستن بەوە بەڵام بەڕاستی من قەناعەتم وایە کەم کابینەیە پاشەکشەیەکی گەورەی کردووە لە ئازادی ڕادەربڕین بەتایبەتیش لە دادگاییکردنی هاوڕێیانمان بەشێک لە ڕۆژنامە نووسان لە بادینان شێروان شێروان و ئەوان هاوڕێی ئێمن و لە سەندیکای ڕۆژنامە نووسان ئەندامی سەندیکای ئەندامی کاری سەندیکای ڕۆژنامە نووسانن پێش ئێمە ڕۆژنامە و سایت و ئەویان هەبووە بەڕاستی لەمە ئێمە زۆر زۆر نیگەران بووین لەوە و هەستمان بەترسیە کرد کە لەم کابینەیە پاشەکشەیەکە بێت لە ئازادی ڕادەربڕین سەبارەت بە کاری میدیاییش ئێوە بەس ڕێگری بکەن لە بەرپرسانی یەکێتی و پارتی ئەو میدیازە بەلاحانەی کە هەیانە ئەو پاڵپشتیە کە هەیانە بەس دەستی ئەوان ببڕن حەقی ئێمەتان نەبێت ئێمە زۆر زۆر بە پرۆفشنالە کاری خۆمانەکەین دڵنیا بن بەرپرسیارانە کاری خۆمانەکەین بڕۆن سەیری ئەو مانشێتانە بکەن کە لە میدیاکانی میدیا سێبەرەکان بێگومان سێبەرەکان نەک میدیا ڕەسمیەکان میدیا سێبەرەکانی بەرپرسانی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان لە چ ئاسێکایە بۆیە ئەوەی کە ئێمی نیگەران کردووە سەحافە ئەو میدیایانن کە سێبەری بەرپرسانن بێمە سەر کۆمەڵێک دۆخی گشتی کە پێوەستە بە خەڵکەوە حەزەکەم زۆر ڕاشکاوەناوە بڵێم کە خەڵک نائومێدە لەم دۆخە و نائومێدە لە حکوومەتی هەرێمی کوردستان لەسەر ئاستی لە ئاسمانەوە ئێمە هەرێمی کوردستان خەریکە سەروەری بەتەواوەتی لە دەسەدا درۆنی تورکی 370 کیلۆمەتر دێ لە کەلار کوردەکوژێ موشەکی ئێرانی پایتەخت دەداتە بەر موشەک یعنی ئەمە بەڕاستی کەس هەست بە سەلامەتی ناکە لەم هەرێمەدا ئەمە من نازانم ئێوە حکوومەتی هەرێمی کوردستان و ئەم کابینەیە سیاسەتی چۆنە لەگەڵ ئەم وڵاتانە بەڵام بەڕاستی ئەمە پێشێلی سەروەری ئاسمانی هەرێمی کوردستانەوە هەر یەکێکمان هەست بە مەترسی دەکەین واتە ئەتوانن درۆن بنێنە ناو هەر ماڵێک لە ماڵەکانی ئێمەوە ئەمە خاڵێک سەبارەت لەسەر زەوی بەڕاستی ئێستا هاوڵاتیانی هەرێمی کوردستان لەبەردەم قەیرانی ئاو قەیرانی کارەبا قەیرانی مووچە قەیرانی بنزین قەیرانی متمانی نێوان هاوڵاتیان و حکوومەت قەیرانی نێوان متمانی نێوان حزبە سێقۆڵەکەی نێوان حکوومەت خۆتان باش دەزانن چ جۆرە میتمانەیەکی لە نێوانیاندا بەڕستان ئەم کابینێتان ناوناوە چاکسازی ئێمە زۆرمان پێخۆشە ئەم چاکسازیە بەڵام من بەڕاستی پێت بڵێم ڕووبەڕووبوونەوەی گەندەڵی نەبینیوە هەمومان نەزانین گەندەڵی هەیە لە وڵاتە ئەگەر ئەڵێ چۆن و بە چ شێوازێک کاکە وەڵاهی هەر بەرپرسێ بگرە ئەم بەرپرسانە بە چی بوونەتە خاوەنی بوونەتە ملیۆنێر و ملیاردێر کام بەرپرسی باڵای یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان و بەشێک لە حزبەکانی دیکەی بە حزبەکانی دیکەی دەرەوەی ئەم دوو هێزەش نەبوونە بە سەرمایەداری گەورە چێ دڵنیام هەموو هاوڵاتیەکی کوردستان پشتیوانیتانەکار لەوەی ئێوە بەشێک لەمانە بدەنە دادگا من نەمبینیەوە ڕاستی بەرپرسێکی باڵام نەبینیەوە بدرێتە دادگا و کاکە وەڵای یەک بەرپرس دوو بەرپرس سێ بەرپرسی پارتی و یەکێتی بتەکێنن سەدان ملیۆن دۆلارتان دەسەکەوێ هەروە حکوومەتەکە یعنی دڵنیا بە لەوەی کە بەشێکی زۆریان ئەگە خۆشیانە بن ئێستا کوڕەکانیان بووە کوڕەکانن کۆمپانیای سکیوریتییان هەیە کۆمپانیای سەرمایەداریان هەیە یعنی بەڕاستی ئەمە خەڵکی نائومێد کردووە لەگەڵ ئەوەشدا با بڵێن هەرمی خەڵکی کردووە بە دوو بەشەوە یعنی بەشێک ئەرستۆقرات و ئەوەی کە لە خۆیەوە یعنی سەرمایەدار هەیە لە خۆیەوە هەڵتۆقیوە خاوەنی بووە بە خاوەنی سەدان ملیۆن دۆلار ئەمە بۆ خۆی بەڕاستی نائومێدیەشی گەورە دروستەکە لە فایلی نەوتدا خەڵک ئەو پرسیاری هەیە هاوڵاتیانی هەرێمی کوردستان حەقی خۆیانە بپرسن هەموو ڕژێک 420 هزار بۆ 421 هزار 410 هزار بە میل نەوت ئەفرۆشێ ئێستا نەوت بە 120 دۆلار کەمتر سەرتر ئەوەیە یعنی بەڕاستی ئیشی خەڵک نییە بپرسێ بڵێ کاکە ئەم نەوتە داهاتەکەی لە 157 ئەگەڕێتەوە بۆ کۆمپانیەکان لە سەدا چلی لە سەدا 42 ئەگەڕێتەوە بۆ حکوومەت ئەمە پەیوەندی بەوە هەیە کە ئیدارەدانی سیاسەتی نەوتیەوە هەیە کە ئێمە پێمان وایە لە فایلی نەوتدا یا گەندەڵی هەیە
يعني تو لتواني بس وصلوا 20,000 برميل نوتي روجانو موسي فرمان بران بي خدمه قساري بكي يعني اما او اول لاي خلق اخوين توا يا قندلي هي يا خراب اداره داني سياستي نوتي هي كبراي من هالروشانه اما زور خطر يعني تو نوت گشتی تام حالتا خلقی کردستان بودی باشه چی دلخوش من باوی که امکسش اکام دلخوش من باوی که برای عرقی دادگاه فدرالی لسر نوتو خاص درسو که اما بلای هندی کی دیکه پیوای که اما متصیب با سرقواری هریم کردستان از اینی با لبروی لنوتی هریم کردستان هد بر پرسان دولمان بنو خلقی هزار و فقیر موتی پی ندري او لسری موتی او لسری خانشینه بمیرد ای والله خلق پشتیوانی پروسی نود ناکه یعنی بون مونه و پی هر راپورتی حکومتی هریم که با امینداریتی انجمنی وزیرانی عراقی نارو 2014 بود 2019 پس که هریمی کردستان 75 تریلیون دینار بود تنها 11 تریلیون دینار هاتوا لبخوا 62 تریلیون دینار نه هاتوا لکابینه پیشو 27 میلیارد دلار قرضار بود حکومتی هریمی کردستان و اگر لیکی دنون زیکت 6 تریلیون دینار که و اتا به هی نود تو پس که هریم لبخوا برآوا نزیکی 100 تریلیون دینار ضرر من کردو. ای باش خاله حق خویتی بپرسی. من نوته که خودتان افروشن موسو بوسو خدمت گزاری و کاربه هر نیه. باشه. لاستی بغداد و دی هر نیه. اما لبر او براستی خلق گمانی هی لوا. و کاک مسرور من یک پرسی لبرست کم. ای و سروکی حکومتی هریمی کردستان یا سروکی حکومتی هولیر و دوک. یا اوتا او پرایوس خصنی سلیمانی چیه اوی که بپرسان الان. آیا استاد لشن بواریک در صلاح شلوسی با پنجاه حوت کب آسانی در کوتوا یعنی چی خانه نشینی لسری ورگت نیم مصدا ل مشکی دکس صد دهان سال چهل سال سی سال خدمتی کرد و امریت که مسرور بول هولیر و دهوق خلق لسری اوه نامریت لبی اوه بوم مشی ایرادرا لبی نادرا آیا هر با من امپسیاره حذکم زور برونی لب پسانی یشتیشم کردو آیا براستی حکومتی هریمی کردستان جوازی که لنیوان پارسگاه کنه یا خود اما برپرسانی بالای یچیتیه که پاری دهات سلیمانی ده دزنو نایدن بخلق ابی اما رون بیلامان یعنی براستی ام دوخه زور زور اوی دروس کردو استا ام لم کابینه ده مسلی دو اداری و مسلی او خریک زور توخه بیتوه که بریار بو ل کارنامه کابینه کتانه ل یکم متارتان ل پارلمان باسی و تان کرد که ایو سروکی حکومت لزاخو هتان نزیکی کفری و کلار و خانقین بلان براسی من او نبینم من اصلا اداره کی زق زق بینم هر چیز نبی که لو سیتری و بینم یعنی سی سیتری دان را امانی پارتی و انی چتیه اما هزی که جاران امانو بود نبی هزی چتی پارتی هبه بلان مولا اصلا هزی سرکت دکانه هز کاراکتر سیاسی کانه هز اما زور خطره اما زور مترسیه، مترسی داره. امین زیادتر قصه کنم که کم بایی او بید. براسی من اوان بلاو گرن بو بپرس، یعنی ایوالی پرسینواتان لچه کردوا. ایوالی پرسینواتان کس نیه لم حالاتی یعنی ام کردستان نزانه که دیان برپرسی بالا بونه تا ملیونیر. دیان سرمایه دار برپرسیشی بالای لبرون. من لگه زوری در سرمایه داران قسم کرد که هاتم بو ایرا. هیچ پروژه یک نتوانن جیب جیب کن ایلان ابی برپرسه پشکیتیابد. اما زور خطره. یعنی بشه که سرمایه دارن سرمایه کن برند داره او. خاله مطمئنی به بانک نمایه. پارکانه بند داره او. اما خمی گشتیه خو. اما خمی شخص و دو شخص و خمی روزنامه نوز نیه. که اما کار نکنیم. اما ایخین رو بردم ایوا. که اما نایبینی نوا. براسی حزب واقعیم. یعنی لم کابینه که مسرور زور برونی قاچاقیتی زیادی کردو. هر نک زیادی کردو با آشکره. باوره اصلا با ما باش مقدم با ما پرویس خان چندین کمپانی پشکی ام حزب و کارکتری سیاسی و تنان کارکتری ناو حزبکانی دروی یشتی و پارتیشیتیه ای بخواه دلنیام اگر لکولین اوکم لحاجی عمران و لوی سمیرکا و ناو چانش هی قاچاق چیتی هی یا اواتا بزور رزوان فیل هی که اگر مسرور امیه زور بر راشکایی بلیم لم کابینه پاشک شکراو لروی آزادی لروی مافی مروف لروی مطمئنی کاملاً نیو دولتی پیوندی لگال بغداد خرابه لگال ایران خرابه لگال کو پیوندی نیو دولتی باج نیه جا امانه همون ناامیدی درست که لروی مطمئنی هاولاتیان لروی دو اداری لم کابینه زور تو خب تو گندلی زویزار و روتینو اوی که هیا ارز داغیر کردنو جملون کردنو اما زور زور بود قاچاقچی او با آشکرا و برونی است. حد بزرگ با آشکرا خدی تایبته قاچاقی کشی کاربا و موتور و بنزین و آو بر آو هیا درونی ترکی جاران آهانه و بسیار ساحت و تنوع مالکانه و
صاروخی ایرانی اسب اشکرادی تا ایو بویا پیوند کان له ناخو لګل حزبکانو اما همو خرابن اترم کابینه سیقولیا اتنا زانم شلون اما تعبیر لبکم برای من بپی همو ام هینانم کابینه بمشه وازوب فرمه اسشکستی هنا کپم خوشنی اما بلم خو هیوادار بم یعنی خوشحال بم کم کابینه یما هستمن به آرامی کړه او روزنامه نوسان منو ته لم کابینه او زیادی کړو بس یک خاله بوې بیرم نشه او یان باسکم لا لا وتبیجی حکومت یریم کورستان رایګان ک پاشکو تیموسه لبغداد اما من زوري له فرمانبران پیوند یم پیګو منیش خوشم فرمانبریش یم حکومتم لسالی 2014 تا استا من خوما کما بری همو فرمانبرانی کورستان سیوشوار موسی پاشکو تملای حکومت دوانزه موسی کامل دمان بل یبرینی موسی کوی گشتي نزیکی 37 میلیون دینار ملای حکومت بویا اویک من بحق خوم یا زانمو هم فرمانبری کی تر خوما کما بنوری همو فرمانبران حقی من لائم حکومت ایتل انقره پار ندرا ولا ترکیه ندرا ولا ایران ندرا ولا بغدادی داوا بغداد فیل لیمان کردو خلقی هریمی کورستان ایو حکمرانی اکن بویا هر کموکو هر دسکوتی به بو ایویا هر کموکو ریکش به هی ایویا زور سپاستانک